خەڵکی کوردستان وێڕای ئەوەی بە ئەنقەست ڕوبەڕووی قەیرانی کەمی و نەبوونی موچە کراونەتەوە لە هەمان کاتا چەند وردە قەیرانێکی دیکەی وەک قەیرانی نۆرەگرتن بۆ موچە نەمانی پارە لە بانک ئامێزی بۆیان گرتووەتەوە و ئەمانە شپێکەوە دابەشکردنی موچەیان لە قەیرانەوە بەرەو مەهزەلە بردووە. ئەگەری هەیە ئەم هەفتەیە موچە دابەش بکرێ، مانگی داهاتوو موچە دواکەوێ، موچە بەنیوەی دابەشەکرێ، پارە لە بانکەکاندا نەما. لیستی وەزارەتەکان بۆ موچە ڕاگەیەنرا، 200 ملیارەکەی بەغداد نەهات، موچەی ئەم مانگە پاشەکەوتەکرێ. چەند ساڵێکم ناونیشان و هەواڵانە و چەندانی دیکە بوونەتە سەردێڕی هەواڵەکانی زۆرینەی ڕاگەیاندنەکان و بنێشتە خۆشەی مەجلیسی هاوڵاتیان. هێندە و تراونەتەوە وەک کەرەستەیەکی ئەدەبی لە هەمان کاتا کۆمیدی و تراژیدی لە نێو هاوڵاتیاندا دەماودەمی پێوە دەکرێ و بووەتە حیکایەتی مێش. لەگەڵ نزیک بوونەوە لەسەری مانگ و بەهۆی دابەژنەکردنی موچەوە ڕێڕەوی ژیان لە هەرێمی کوردستان ڕاوەستێ، جوڵەی نێو بازاڕەکان لە کزی ئەدات، دەرگای قوتابخانە و خوێندنگەکان دادەخرێن و فەرمانگە جیاوازەکان دەست دەدەنە مانگرتن و بایکۆتی دەوام. لە ئەنجامیشدا هاوڵاتیان دەبنە سووتووی ئەو ئاگرەی دەسەڵاتداران بێبەزەیانە گەڕیەدەن. ئەوەی جێی سەرنجە موچە تەنها لای هاوڵاتیان نەبووتە مەتەڵ، بەڵکو دەسەڵاتدارانیش نەیانتوانیوە مەتەڵی موچە هەڵبهێنن. لە کاتێکدا دابەشکردنی موچە پێویست بوو بە سیستم بوایە و بەڕێڕەوێکی دامەزراوەیی دابڕۆشتایە، بەڵام حکوومەتیش وەک فاڵگرەوە پێشبینی بۆ دابەشکردنی موچە ئاکا. هەروەک نوێترین لێدوانی حکوومەت لەبارەی موچەوە پێشبینی کردنە. جوتیار عادل و تەبێژی حکوومەتی هەرێم ڕایگەیاندووە پێشبینی دەکەم وەزارەتی دارایی لە سەرەتای مانگی نیسانەوە دەست بە دابەشکردنی موچەی مانگی ئازار بکات. وتەبێژەکەی حکوومەت ڕایشی گەیاندووە هەر کاتێ بودجەی پێویست لەبەردەست بێت وەزارەتی دارایی دەست بە دابەشکردنی موچە ئاکات. لە بەرامبەردا پەرلەمانتارێکی کوردستان ئاشکرای دەکات بەڵگەی ڕوون لەبەردەستە کە دەسەڵاتداران دەتوانن پێش مانگی ڕەمەزان موچەیەک و پێش جەژنی ڕەمەزانیش موچەی دووەم دابش بکەن و ئەو پەرلەمانتاراڵێ ئێستا 300 ملیار دینار پارەی زیاتر لە موچە هەیە، واتە بەشی موچە و نیوێک داهات لە بەردەستی حکوومەتدایە. میدیا سێبەرەکانی دەسەڵات ڕۆڵێکی خراپ لە کاریگەری نەرێنی بۆ سەردەرونی هاوڵاتیان لەلایەک و لێڵکردنی گۆمی مەنگی داهات و پارە لە هەرێمی کوردستان لەلایەکی ترەوە دەگێڕن. لە کاتێکدا حکوومەتی ناوەند 200 ملیاری موچە لە کۆتایی مانگی ئاداردا بۆ هەرێمە نێرێ، بەڵام میدیا سێبەرەکان دەڵێن ئەم گوژمەیەی بەغدا بۆ موچەی مانگی شوبات خەرجەکرێ. علی حەمە ساڵح ئەندامی پەرلەمانی کوردستان لە فەیسبووکی خۆی نووسیویەتی موچە 600 ملیۆن دۆلاری پێویستە، تەنها لە ڕێگەی فرۆشتنی نەوتەوە داهات دەگاتە 550 ملیۆن دۆلار. بۆ تەواوکردنی موچەش تەنها 50 ملیۆن دۆلاری دیکە پێویستە، لە کاتێکدا داهاتی خاڵە سنووریەکان 100 ملیۆن دۆلارە جگە لە باج و ڕسومات و 200 ملیار دینارەکەی بەغداش. بێبڕیاری و بێبەڵێنی و گەندەڵیەکانی دەسەڵات ڕۆژ لە دوای ڕۆژ باری سەرشانی خەڵکی کوردستان قورسترەکەن و خەرمانی خەمساردی دەسەڵاتدارانیش بەردەوام مەڵۆی تازەیەچێتە سەر. هەر بۆ یەگەر پێشینان لە ڕابردوودا وتبێتیان ساڵ بە ساڵ خۆزگەم بەپار، ئەوا لە ئێستادا نەوەکانی پێشینان هەموو ڕۆژێک ئاوات بە ڕۆژی پێشتریان دەخوازن.